موژدە بە گوێرەی نووسینی مەتا بەشی 24. عیسا لە پەرستگا هاتە دەرەوە و ڕۆیشت. قوتابییەکانی لێی هاتنە پێش تاکو سەرنجی بۆ تەلارەکانی پەرستگا ڕابکێشن. وەڵامی دایەوە، هەموو ئەمانە دەبینن؟ ڕاستیتان پێ دەڵێم، لێرە بەردی بەسەر بەردیەوە نامێنێت کە نەڕوخێت. کاتێ لەسەر کێوی زەیتوون دانیشتبوو، قوتابییەکان بە تەنها هاتنە لای و وتیان، پێمان بفەرموو کەی ئەمانە دەبێت؟ نیشانەی هاتنەوەت و کۆتایی ڕۆژگار چییە؟ عیسا وەڵامی دایەوە، ئاگادار بن، کەس چەواشەتان نەکات، چونکە زۆر کەس بە ناوی منەوە دێن و دەڵێن، من مەسیحم. زۆر کەس چەواشە دەکەن. جەنگ و هەواڵی جەنگیش دەبیستن. وریابن مەتۆقن، چونکە دەبێت ئەمە ڕوو بدات، بەڵام هێشتا کۆتایی نییە. چونکە نەتەوە لە نەتەوە ڕاست دەبێتەوە و شانشین لە شانشین، برسیەتی و بوومەلەرزەش لە شوێنی جیاجیادا دەبێت. بەڵام ئەمانە هەمووی سەرەتای ژانەکانە. ئینجا بۆ چەوسانەوە بە گرتنتان دەدەن و دەتانکوژن. هەموو نەتەوەکان لەبەر ناوی من ڕقیان لێتان دەبێتەوە. ئەو کاتە زۆران لە ڕێ لادەدەن و یەکتری بە گرتن دەدەن و ڕقیان لە یەکتری دەبێتەوە. زۆر پێغەمبەری درۆزن قیت دەبنەوە. زۆران چەواشە دەکەن. لەبەر زۆربوونی سەرپێچی، خۆشەویستی زۆران سارد دەبێتەوە. بەڵام ئەوەی تا کۆتایی دان بەخۆیدا بگرێت، ڕزگاری دەبێت. ئەم ئینجیلی پاشایەتییەش لە هەموو جیهاندا جاڕ دەدرێت، وەک شایەتییەک بۆ هەموو نەتەوەکان، ئینجا کۆتاییەکە دێت. بۆیە کاتێ دەبینن قێزەوەنی وێرانکار لە شوێنی پیرۆزدا ڕاوەستاوە، ئەوەی پێغەمبەر دانیال باسی کردووە، با خوێنەر تێبگات. ئینجا با ئەوانەی لە یەهودیادانە ڕاکەنە چیاکان. ئەوەی لە سەربانە با نەیەتە خوارەوە تاکو شتەکانی لە ماڵەوە ببات. هەروەها ئەوەی لە کێڵگەیە با نەگەڕێتەوە تاکو جلەکەی ببات. لەو ڕۆژانەدا قوڕ بەسەر دووگیان و شیردەران. نوێژ بکەن با هەڵاتنتان لە زستان یان لە شەممەدا نەبێت. چونکە لەو کاتدا تەنگانەیەکی وا گەورە ڕوودەدات، لە سەرەتای جیهانەوە تا ئێستا ئاوا نەبووە و نابێت. ئەگەر ئەو ڕۆژانە کورت نەکرابوونایەوە، کەس ڕزگاری نەدەبوو. بەڵام لە پێناوی بژاردەکان ئەو ڕۆژانە کورت دەکرێنەوە. ئەوسا ئەگەر یەکێک پێی وتن، ئەوەتا مەسیح لێرەیە، یان ئەوەتا لەوێیە، باوەڕ مەکەن. چونکە مەسیحانی درۆزن و پێغەمبەرانی درۆزن دەردەکەون. نیشانەی گەورە و پەرجوو دەکەن، بە شێوەیەک ئەگەر بکرێ تەنانەت بژاردەکانیش چەواشە دەکەن. ئەوەتا پێشوەخت پێم وتن. بۆیە ئەگەر پێیان وتن، ئەوەتا لە چۆڵەوانییە، دەرنەچن، ئەوەتا لە ژوورەکانی ناوەوەیە، باوەڕ مەکەن. چونکە چۆن بروسکە لە ڕۆژهەڵاتەوە دەردەچێت و تاکو ڕۆژئاوا دەدرەوشێتەوە، هاتنەوەی کوڕی مرۆڤیش ئاوا دەبێت. کەلاک لە کوێ بێت، داڵ لەوێ کۆدەبێتەوە. یەکسەر دوای تەنگانەی ئەو ڕۆژانە، خۆر تاریک دەبێت، مانگ ڕووناکییەکەی نادات، ئەستێرەکان لە ئاسمان دەکەون، هێزەکانی ئاسمان دەهەژێن. لەو کاتە نیشانەی کوڕی مرۆڤ لە ئاسماندا دەردەکەوێت، ئەوسا هەموو هۆزەکانی زەوی شیوەن دەگێڕن. کوڕی مرۆڤ دەبینن بەسەر هەوری ئاسماندا بە هێز و شکۆیەکی گەورەوە دێت. فریشتەکانی بە کەڕەنایەکی دەنگ گەورەوە دەنێرێ، بژاردەکانی لە سواربایەکە کۆ دەکەنەوە، لەم سەری ئاسمانەوە تا ئەو سەری. لە دارهەنجیرەوە پەند وەرگرن. کاتێ لقەکانی نەرم بوون و گەڵایان کرد، دەزانن هاوین نزیکە. بە هەمان شێوە، ئێوەش کە هەموو ئەم شتانەتان بینی،. بزانن نزیکە و لەبەر دەرگایە. ڕاستیتان پێ دەڵێم، ئەم نەوەیە بەسەر ناچێت تاکو ئەمانە هەمووی دەبێت. ئاسمان و زەوی بەسەر دەچن، بەڵام وشەکانم هەرگیز بەسەر ناچن. سەبارەت بەو ڕۆژ و کاتە کەس نایزانێت، نە فریشتەکانی ئاسمان و نە کوڕەکە، تەنها باوک نەبێ. ڕۆژانی نوح چۆن بوو، هاتنەوەی کوڕی مرۆڤیش ئاوا دەبێت. چونکە وەک لە ڕۆژانی پێش لافاوەکە دەیان خوارد و دەیان خواردەوە، ژنیان دەهێنا و مێردیان دەکرد، هەتا ئەو ڕۆژەی نوح چووە ناو کەشتیەکە، تاکو لافاوەکە هات و هەمووی برد، هەستیان پێ نەکرد. هاتنەوەی کوڕی مرۆڤیش ئاوا دەبێت. لەو کاتەدا دوو پیاو لە کێڵگە دەبن، یەکیان دەبردرێت و ئەوی دیکە بەجێ دەهێڵدرێت. دوو ئافرەت دەستاڕ دەگێڕن، یەکیان دەبردرێت و ئەوی دیکە بەجێ دەهێڵدرێ. بۆیە ئێشک بگرن، چونکە نازانن لە چ ڕۆژێکدا خوداوەندتان دێتەوە. بەڵام ئەوەش بزانن، ئەگەر گەورەی ماڵ بزانێت لە چ بەتڵێکدا دز دێتە سەری، ئێشک دەگرێت و نایەڵێت ماڵەکەی ببڕدرێت. کەواتە ئێوەش ئامادە بن، چونکە کوڕی مرۆڤ لە کاتێکدا دێتەوە کە بیری لێ ناکەنەوە. کەواتە کێیە ئەو کۆیلە دڵسۆز و ژیرەی گەورەکەی لەسەر خزمەتکارانی خۆی دایناوە تاکو لە کاتی خۆیدا خواردنیان بداتێ؟ خۆزگە دەخوازرێ بەو کۆیلەیە کاتێ گەورەکەی دێتەوە دەبینێت ئاوا دەکات. ڕاستیتان پێ دەڵێم، بەسەر هەموو ماڵەکەیدا دایدەنێت. بەڵام ئەگەر ئەو کۆیلە خراپە لە دڵی خۆیدا بڵێ، گەورەکەم دوا دەکەوێت، ئینجا دەست بکات بە لێدانی کۆیلە هاوکارەکانی و لەگەڵ سەرخۆشان بخوات و بخواتەوە، ئەوسا گەورەی ئەو خزمەتکارە لە ڕۆژێکدا دێتەوە کە مەزەندەی ناکات و لە کاتژمێرێک کە نایزانێت. ئینجا پارچە پارچەی دەکات و بەشی لەگەڵ دووڕوواندا دادەنێت، گریان و جیڕەی ددانیش لەوێدا دەبێت.